باس لە ڕاڕایی ئەکەین، چۆن تاکەکانی ناو کۆمەڵگا زۆر کات تووشی ئەو گرفتی ڕاڕاییە بن، تووشی ئەوە بن کە لە زۆر کار و چالاکی ڕۆژانەیانە یاخود لە زۆر بڕیاردانیاندا تووشی ڕاڕاییە بن، ناتوانن بڕیارێکی سەرکەوتوو بن یاخود بڕوارێکی ڕاستەقینە بن بۆ ژیانی خۆیان. ئەمە بابەتێکە کە ئێمە ئەمڕۆ وەکو لایەنی کۆمەڵایەتی گفتوگۆی لەسەر کەین، وەکو تاکیش گفتوگۆی لەسەر کەین کە ئەم بابەتە تا چەند گرنگە ئێمە بتوانین لەناو کۆمەڵگای گرنگی پێ بەین و ئایا ئەمە هۆکار چیە کە توشی ڕاڕاییە بی و چارەسەرەکانی خۆی لە چیا بینێتەوە و نیشانانەی کە چۆن لە کەسێکا دەرەکەوێ. گرنگترین خاڵیش ئەوەیە لانا ئێمە وەکو کۆمەڵگا تا چەند ئەو کەسانەمان قبوڵە، تا چەند هاوکاری ئەو کەسانە ئەکەین، چونکە هەندێک کەس بەو کەسانە ناڕازین یاخود پێیان بێتاقەت ئەبن یاخۆ قبوڵیان نیە چونکە ئەڵێ ئەم کەسە بەردەوام ڕاڕایە بەردەوام ناتوانێت بڕیار با، بەڵام ئەگەر تۆ هاوکاری بیت ئەتوانێت بێتەوە سەر ژیانی ئاسایی خۆی، بۆیە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری دکتۆر لاڤە دارا عەلی وەکو پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆی ئەگەر بفەرمێت. فەرموو. فەرموو دکتۆر. بەیانیت باش. بەیانی باش، زۆر بەخێر بێی دکتۆرە. سەرچاوە. بەیانی باش. بەیانی باشتر. بەیانی باش، زۆر بەخێر بێی. سپاس، سپاس بۆ میوانداریەکەتان. سەرەتا پێم خۆشە کە باسی ڕاڕاییمان کرد کە زۆر جارێ ماڵی واسواسی بەڵام دەستەواژە کوردیەکەی کاڵین ڕاڕایی ئەگەر پێناسەیەکی بکەین. بەڵێ خۆی ڕاڕایی دەستەواژەیەکە لە کۆمەڵگەی کوردیا بەکاریەت بەڵام مانا زانستیەکەی بریتیە لە وەسواسی. وەسواسی نەخۆشیەکی دەروونیە تا ڕادەیەک درێژخایەنە یانی لەگەڵ و کەسە ئەمێنێتەوە ئەو کەسە بیر و بۆچوونێکی هەیە بە شێوەیەکی بەردەوام یەتەوە خەیاڵی یان وێنەیەک یەتە بەر چاوی خۆی ئەزانێ ئەم شتە غەڵەتە یانی ئەم شتە ڕاست نییە بەڵام ئەوەنە نیگەرانە بێ نیگەرانیەکەی زۆرە بێ بەسەریا زاڵە بێ وای لێیە کە بە مەجبوری شتەکان دووبارە بکاتەوە یا بچێتەوە سەری یا گەڕان بە دوای دڵنیاکەرەوەیە مەسەلەن دەرگاکە ڕاڕا بێ لەسەرەوەی ئایا بە باشی دایخستووە داینەخستووە ئەچێتەوە سەری چێکی ئەکاتەوە یا مەسەلەن لە دەوروبەرەکەی ئەپرسێ بە باشی داوخست بە باشی داوخست چەند جارێک دووبارەی ئەکاتەوە ئەمە ئەبێتە هۆی ئەوەی هەم خۆی ناڕەحەت بێ هەم دەوروبەرەکەشی ناڕەحەت باش بێ. دکتۆر لاڤە ڕەنگە هەموومان ڕۆژانە ئەم حاڵەتە دووبارە بێتەوە لە ژیانمانا هەر نمونەیەکی زۆر جوانت هێنایەوە لەسەر دەرگا داخستن ڕاستە. ڕەنگە زۆرینەمان ئەم حاڵەتەمان لێ بەسەر هاتبێت دەرگاکەشمان داخستبێت بەڵام دوایی گەڕابێتینەوە خۆم بۆ بۆ دڵنیایی خۆمان جارێک تر سەیرمان کردبێتەوە بزانین دەرگاکەمان داخستوە یاخود نا پێمان بڵێ چ کاتێک ئەم ڕاڕاییە وەکو نەخۆشیەکی دەروونی تەماشا ئەکرێ و چ کاتێکیش حاڵەتێکی ئاساییە؟ زۆر سپاس پرسیارەکە و بەڕاستی لە جێی خۆیەتی. هەموو کەسێک وەکو وتێ ئەو ڕاڕایی لەوانەیە تیابێ بۆ دڵنیا کردنەوەیە بۆ ڕێگرتن لە مەترسیە بەڵام ئەو کەسانەی کە نەخۆشن لە ژمارەکەیا فەرقی هەیە مەسەن تۆ بە دوو جار ئەچی سەیریەکەی دڵە ئاوە خواتۆ ئیتر دڵنیا بیت و جاری تر ناچیتەوە سەری بەڵام کەسی نەخۆش وانیە لەوانەیە بگاتە 20 جار لەوانەیە ئەو بە سەیارەکە چووبێتە دەرەوە جارێکی تر بگەڕێتەوە یانی لە شوێنێکی دوورەوە بەس بە تایبەت بۆی بزانێت دەرگاکە ئەوە داخراوە. عادەتەن ئەمانە مەسەلەن لە سەعاتێ زیاتر لە ڕۆژێکا لەسەر تەنها نەریتێک یا تەنها چێک کردنەوەیەک بەسەری بەرێ و پێی وترێ کەسی ڕاڕا یا پێی وترێ کەسی وەسواس یەعنی کاتەکە موهیمە ئەو کاتەی کە ئەم بەفیڕۆی ئەیا بۆ دڵنیا بوونەوە. زۆر باشە کەواتە ئێمە گەر بگەڕێینەوە بۆی کە کەسی هەرزەکار ئیتر کە بەرکەوتنەکانی هەیە و لایەنە دەروونیەکانی خۆی ڕۆژانە بەکارئەیەنێ لە چ تەمەنێکەوە زیاتر ئەمە کاریگەری لەسەر دروست ئەبێ و ئایا لە ڕەگەزەکانا بەتایبەتی لە پیاوان و لە خانمانا جیاوازی ئەکرێ لەم وەی کە تووشی ڕاڕای بێت یاخود نا؟ لە ڕاستیا نەخۆشی وەسواسی هەموو تەمەنەکان ئەگرێتەوە. باشە. ئێمە مناڵمان بینیوە 7 ساڵی تەمەن بووە بەڵام نەخۆشی وەسواسی لەگەڵا بووە. بەڵام زیاتر ئەوەی کە بە ڕێژە زۆرەکەی 70% لە پێش تەمەنی 25 ساڵیەوە دەست پێکا، تەنها 15%ی لە دوای 35 ساڵیەوە دەست پێکا. هەردوو ڕەگەز ئەوەی ڕاستی بێ یەکسانن، هاوشانی یەکتری تووشی ئەم حاڵەتە ئەبن، بەڵام ڕەنگە کاردانەوە کۆمەڵایەتیەکەی لە ناو ئافرەتانا زیاتر بێت بە حوکمی ئەوەی مەسەن پەروەردە ئەکا پەروەردەی ماڵەکە مناڵەکە مەسەن کاروباری ماڵە با بەڕێوە کاریگەرە کۆمەڵایەتیەکەی لەسەر ژنان زۆر زۆر زیاتر دەرەکێ وەک لە پیاوان چونکە یەکێک لە هۆکارەکانی توشبوون بە نەخۆشی ڕاڕایی بریتیە لە شێوازی پەروەردەکردن ئەگەر دایکەکە خۆی واسواس بێ ئەگەر دایکەکە خۆی ڕاڕا بێ ئەو مناڵە کە پەروەرداکا هەر لەسەر هەمان ڕەوت پەروەردەیەکا ئەو مناڵە بە لاساییکردنەوە و بە فێربوون. تووشی نەخۆشی واسواسیە بێ. لەبەر ئەوە ئەوە زۆر زۆر گرنگە بە تایبەتی ئەگەر بە تەواوەتی دەستنیشان بکرێت و هەر زوو چارەسەری بۆ بکرێت. زۆر باشە دکتۆر لاڤە بەڕێزتان باستان لە یەکێک لە هۆکارەکان کرد ئەویش شێوازی پەروەردە کردنە جگە لەم هۆکارە چ هۆکارێکی تر هەیە کەوا لە تاکەکان بکا بەرەو نەخۆشی ڕاڕایی و وەسواسی بچن؟ هۆکارێکی تری گرنگ بۆماوە لە خێزانەکەیانا هەیە، دایکی وابووە، خوشکی وابووە، باوکی وابووە، یەعنی ئەم لە خێزانەکە جۆرێک لە قەلەقی و ڕاڕایی هەیە. هۆکارێکی تریش بریتییە لە گۆڕانکاری لە پێکهاتەی مێشکە. هەندێک مادە هەیە پێوترێ گوازراوەی دەماری کە ناسراوترینیان سیرۆتۆنینە، ئەو مادەیە دائەبەزێ. ڕاڕاییە بن. لەبەرئەوە هەر بۆیە کە دەرمانی دژە خەمۆکیان ئەیتێ یا دەرمانە دەروونیەکانیەتی ئیستیفادەیەکی زۆری لێکا چونکە هاوسەنگیەک دروست دەکاتەوە لەو مادانەیا. باشە ڕەنگە زۆر کات نەخۆشیە دەروونیەکان نیشانەکانیان هەندێکیان لە یەکەوە نزیک بن پێم بڵێ ئێوە وەکو پزیشکە پزیشکی نەخۆشیە دەروونیەکان چۆن ئەتوانن نەخۆشی وەسواسی دەستنیشان بکەن نیشانەکانی چیە کە لەو کەسەیا دەرەکەوێ؟ نەخۆشی وەسواسی جۆری هەیە مەسەلەن هەیە ڕاڕاییەکەی لە پاک و خاوێنیایە یەک جار دوو جار سێ جار 20 جار ئەمە هەر دەستی ئەشوا هەر پاک نابێتەوە عین دڵی ئاو ناخواتەوە بە تایبەتی لەم کاتی کۆرۆنایەشا ئەم جۆرە نەخۆشیە ئەوەی کە پەیوەندە بە پاک و تەمیسی و بە پاک و خاوێنی و زۆر زۆر زیادی کردووە. یەعنی نیگەرانیەکی زۆری لەلا نەخۆش دروست کردوە چونکە یەکێک لە هینەکانی ئەڵێ تەوقە مەکە ئەم خۆی هەر پێش ئەوەی کۆرۆناش بێ مە خۆی تەوقەی لەگەڵ کەسا نەکردوە چونکە وا ئەزانێ دەستی ئەو کەسە پیسە میکرۆبی پێوەیە میکرۆبەکە نەخۆشی بۆ گوازێتەوە یا قەت دەستی نەیاوە لە دەرگاوە دەسکی دەرگا چونکە بەلای ئەوە پیسە هەر بە ئانیش کردوێتیەوە جا ئێستا ئەو ڕێنمایە خۆپاریزیانەی کۆرۆنا کە دەرکەوتووە کە ئەڵێ دوورکەوتنەوەی کۆمەڵایەتی و ئەبێ تەوقە نەکەیت و ئەبێ بەریەکەوتن و ئەم شتانە نەبێ ئەوەنەی تر نەخۆشیەکەی لەلا تۆخ کردۆتەوە. جۆری ترمان هەیە پەیوەندی بە ئایینەوە هەیە مەسەلەن بڕوا و متمانەی بە دین بە دینەکەی خۆی نییە چەند جارێ شایەتمانێنێ چەند جارێ نوێژەکە دووبارە ئەکات ئەڵێ دروست نەبووە یا دەستنوێژ هەڵگرتنەکەی چەند جارێک دووبارەی ئەکاتەوە ئەڵێ من دەستنوێژەکەم دروست هەڵنەگرتووە ئەمە پەیوەندی بە لایەنی دینیەوەیە. هەنێکی تر هەیە مەسەلەن بە دوای نموونەییە کە بە ئینگلیزی پێی وترێ perfectionism بە دوای ئەوەیا ئەگەڕێ. بڕۆ سەیری ماڵەکەی کە یەعنی بە شێوازێک ڕێکی خستووە مەسەلەن گەر تاکی جلەکانی بکەیتەوە هەمووی جوان جوان قێ کراوە لەسەر یەک تەنانەت بە پێی ڕەنگەکان بە پێی هینەکان هەمووی جیا کراوەتەوە. بێجگە لەوە مەسەلەن کە سەیرەکەی هەموو شتەکان ئەبێ هەمووی حەد و حدوودی خۆی هەبێ هەمووی لە جێی خۆیا بێ. ئەگەر یەک شت مەسەلەن لە جێی خۆیان نەبێ ئیکا بە فەرتەنە ڕازی نابێ لەسەر ئەوە ئەمانە یەعنی جۆرەکانێتی هەنێکی تری هەیە ئەو زۆرتر لە خانمانە هەبێ زۆر زۆر هەیە زۆر زۆر هەیە تەسەور کە هەنێکی تر هەیە مەسەلەن لە هینا چێک کردنەوە وەکو وتمان خوی گرتووە بە دەرگای مەسەن سەیارە دابخا بزانە داخراوە دەرگای ماڵ مەسەن غازەکە داخراوە دانەخراوە کارەبای مۆلیدەکە کوژاوەتەوە نەکوژاوەتەوە ئەمە ترسی ئەوەی هەیە کە کارەساتێ ڕووبا نەخۆشی وا هەبووە بۆ سەیارە لێخوڕین وای زانیوە دەعمی کردووە خۆی ئەمە تەنها بیرۆکەیە دەعمیشی نەکردووە چەند جارێ لە ئاوێنەکەوە سەیرەکا بزانێ لە پشتەوە قەڵەباڵغی و شت نەبووە دووسێ جار گەڕاوەتەوە بۆ هەمان گەڕەک پرسیاری کردووە هیچ حادیسەیەک ڕووی نەیاوە یەعنی ئەم شتانە هەمووی واریدن ئەم ئەم شتانە هەمووی نیشانەن کە لە کەسی وەسواسا زۆر باشە. دەرەکەوێ. دکتۆرە ژینگە و کۆمەڵگا تا چەند کاریگەری لەسەر ئەم دیاردەیە چونکە زۆر کات دەبینین کە ئەمە بۆتە کەیسێکی دادگایی یانی زۆر کە زۆر هاوسەر دوو هاوسەر بەیەکەوە زۆر جار ئەمە بۆتە گرفتێ لە بەینیانە لەبەرئەوەی کە بەداخەوە ژنەکەی ئەمەنە ڕاڕا بووە لەسەر شتەکانی ژیانی ڕۆژانەی خۆیان کە وای کردووە ناچار بن بڕیاری جیابوونەوە بەن ئەمە تا چەند وای کردووە لەناو ژینگە و کۆمەڵگای ئێمە ببێتە شتێکی باو، شتێکی ڕەنگدانەوەیەکی هەبێ کە کاریگەری خراپ بەجێ بێڵێ. خۆی کاریگەری کۆمەڵگا دەورێکی زۆر زۆر گرنگە بینێ لەسەر نەخۆشیە دەروونیەکان. ئەگەر ئێمە لە خێزانەوە دەست پێ بکەین چونکە بەشێکە لە کۆمەڵگا، تێڕوانینی ئەو خێزانە بەرامبەر بە نەخۆشیە دەروونیەکان گرنگە. ئەگەر ئەو خێزانە هەست بکا کە ئەو تاکە ئەم شێوازە ڕەفتارەی هەیە ئەو بە نامۆ وەری نەگرێ هەر بە ئیعتیادی وەری بگرێ ئەوە نە ئەیبێ ئەیبا بۆ چارەسەر ئەو کەسە هەر بەو ڕەفتارەوە گەورە ئەبێ. ئەو کاتە مەسەن کە هاوسەرگیریش بکا وازانێ خۆی ڕاستە وازانێ ئەم ڕەفتارانەی تەواوە ئەو کاتە تووشی ئەو کێشانە ئەبێ کە جەنابت باست کرد ئەو کەس کەسی بەرامبەر چونکە کاریگەریەکی زۆری هەیە بۆ دەوروبەر یەعنی تۆ. ئەو خانمە لەو ماڵەیا باوڕکە یەعنی ئەوەنە مەشغوڵی ئەو فکرە واسواسیانەی خۆیەتی ناتوانێ نە چێژت لێ بنێ نە مناڵ بەخێو بکا ئەی تۆ بۆ پەروەردە کرد ئەی تۆ یەعنی هەموو کارەکانی هەموو وەختەکانی ڕۆژی هەمووی یەعنی بە چێککردنەوەی واسواسیەکانی خۆی و بەو ڕاڕایی خۆوە مەشغوڵە بێگومان ئەوە کێشەی لێ ئەکەوێتەوە. بێجگە لەوە تێڕوانینی خێزانەکە ئایا ئەمە نەخۆشیەکی دەروونیە پێویستی بە چارەسەرە لای کەسانی شارەزا یا هەنێ جار ئەیبەن ئەوان بیروڕایان وایە کە ئەمە لە لای شێخ و مەلا چارەسەر ئەکرێ ئەیبەن بۆ لای شێخ و مەلا بەو شێوازە مەوزوعەکە ئاڵۆزتر ئەبێ چونکە ئەوە چارەسەری خۆی نیە نەخۆشیەکە هەر بەردەوام ئەبێ و بگرە لێکەوتەی خراپتریشی لێ ئەبێتەوە. ئەمانە هەر هەمووی هینە. ڕۆڵی ڕاگەیاندنەکان زۆر گرنگە بۆ هۆشیارکردنەوەی خەڵک، بۆوەی خەڵک تێبگا کە ئەم نیشانانە نیشانەی نەخۆشییە، نیشانەی ئەوە نییە کەسی ئاسایی قەت بەو شێوازە ڕەفتار ناکا. بۆوەی ئەو کەسانە خۆیان بناسنەوە، بزانن کە ئەمە نیشانەیە و پێویست بە چارەسەرەکە. زۆر باشە جا دکتۆر لاڤە ڕەنگە زۆر کات بە تایبەت ئەو کەسانەی کە تووشی نەخۆشی دەروونیە بن خۆیان ئەو حاڵەتی کە بەسەریانایەت بە حاڵەتێکی ئاسایی دایبنێن، بۆ نموونە خۆیان دانی پیانانێن کە ئەمان بەڵێ تووشی یەکێک لە نەخۆشیە دەروونیەکان و گرفتە دەروونیەکان بوون. ئەو کەسانەی کە تووشی ڕاڕایی بوون هێندەی بەڕێزتان ئاگادار بن ئەو کەیسانەی کە هاتۆتە لای ئێوە تا چەند بۆ نموونە ئەو هەڵسوکەوت و مامەڵەی کە ئەوان ئیکەن لە ڕۆژانەیانا خۆیان بە نامۆی ئەبینن تا چەند خۆیان بۆ نموونە دانی پیانێن کە بەڵێ ئەوان تووشی یەکێک لە نەخۆشیە دەروونیەکان بوون کە ڕاڕایی و وەسواسیە. زۆر جوانە پرسیارەکە و لە ڕاستیا خۆی ئاستی هەیە نەخۆشی ڕاڕایی ئەو کەسانەی کە لە ئاستێکی سوکان کە پێی وتێ خودبینی ماوە یەعنی بە خۆی ئەزانێ بە فەرقەکە کە ئەم شتە نائاساییە گرفتی بۆ دروست کردووە ئەوە دانی پیانا کە نەخۆشە دانی پیانا ئەگەر نەشزانی ئەمە نەخۆشیە دانی پیانا کە گرفتێکی هەیە پرسیارەکە پرسیارەکە ئەڵێ ئەرێ من من وام تۆش وای لە ڕەفیقێکی لە برادەرێکی بەو شێوازە ئەگاتە ئەنجام. هەنێکی تر هەیە خودبینیەکەی لاوازە یەعنی لە بەینی ئەوەیە ئەڵێ ئەمە لەوانەیە نائاسایی بێ لەوانەیە ئاسایی بێ خەڵکی تریشم بینیوە وایە هی واش هەیە هەر بە خۆی نازانێ خودبینیەکەی ئەوە ئاستە قورسەکەیە کەواتە ئاستی سوکمان هەیە مامناوەندمان هەیە قورسمان هەیە قورسەکە وێ کە خۆی بە نەخۆش دانانێ ڕەتیەکاتەوە بێ بۆ لای کەسانی شارەزا و چارەسەریش وەرگرێ. زۆر باشە باسی خاڵێکی گرنگ بکەین کە زۆر جار ئەو کەسانە توشی ئەو گرفتە بن لەوانەیە چواردەور یاخو کەسە نزیکەکەی زیاتر ئەم گرفتەی لا زیاتر کا بەڵام زۆر جاریش ئەو کەسە نزیکە یاخو چواردەورەکەی توانێ ئەم گرفتەی لا کەمتر کاتەوە کەواتە کۆمەڵگا و ئەو کەسە نزیکانە تا چەند کاریگەریان لەسەر ئەو کەسانە هەیە چونکە بۆ نمونە تۆ هەستەکەی ئەو کەسەی بەرامبەرت ڕەفتارەکانی گۆڕاوە یاخود بڕیارەکانی جیاوازترە یاخود ئەوەی کە ئێوە باستان کرد لە ڕاڕایی لە نێوان ماڵەکەی خۆیا و دەرگا داخستنوانە ئەگەر هاوسەری تۆزێ مامەڵەکانی لەگەڵا ئاسایی کەرەوە بۆی کەو بە شێوەیەک تێ نەگات کام تووشی گرفتێک بووە ئەمە تا چەند کاریگەری هەیە؟ خۆی خێزان و هاوسەر دەورێکی گرنگ ئەبینن یەکەم شت کە فەرقیان پێ کرد کە ئەم کەسە نەخۆشە کە ئەم شتانەی نائاساییە با بێن پرسیارێ بکەن لە کەسانی شارەزا موهیم ئەوەیە کە ئەمە بزانێ شتێکی abnormal ە یانی شتێکی ئاسایی نییە. یەکەم پرسیاری لێ بکەن بزانن ئایا ئەم شتە ئاساییە یان نائاسایی لە کەسانی شارەزا هین وەرگرن ڕاوێژ و چارەسەر وەرگرن. دووهەم پاڵپشتی بکەن یانی هەندێ دەستەواژە هەیە مەسەلەن ئەڵێ زۆر زۆر ئەیبیستین ئێمە پێی ئەڵێ تۆ درۆوەکەی ئەم شتە دروستکراوی خۆتە، ئەمە فشەیە، چۆن تۆ خۆو ناتوانی سەیتەرە بکەی بەسەر خۆتا، بێ کۆنتڕۆڵی خۆ بکەی، بێ کۆنتڕۆی ڕەفتارەکانت بکەی، ئەو بەدەستی خۆی نییە، ئەمە نەخۆشییە، یانی ئەو توانای کۆنتڕۆڵکردنی نەماوە، لەدەست دەرچووە، ئەبێ تۆ بە شێوەیەکی ئارامانە، بە شێوەیەکی هێمنانە تێیگەیەنی کە ئەم ئەم شتە نەخۆشییە لە دەسەڵاتی ئەوا نییە، پاڵپشتی بکە زیاتر، زیاتر هانی بە بۆ ئەوەی کە بێ چارەسەر وەرگرێ، کە چارەسەرەکەی وەرگرت با جەلسەکان بە ڕێکوپێکی وەربگرێت و هەروەها چارەسەر بە دەرمانیش بە ڕێکوپێکی وەری بگرێ. بێجگە لەوە هەنێ ڕەفتار هەیە مەسەلەن کەسی وەسواس دەوروبەری دەوروبەری خۆی و خێزانەکەی ناچارەکە کە بیکەن. ئەمان ئەبێ ئەبێ نەچنە ژێر ڕکێفی ئەو ڕەفتارانەوە. مەسەلەن ئەڵێ بەسەریانا هینێکە ئەڵێ ئیلان هەچ کەسێک مەسەلەن مێردەکەیتی مناڵەکانیتی کە لە ماڵەوە یەنەوە ئیلان ئەبێ جلەکانیان فڕێ بەن ئیلان ئەبێ خۆیان بشۆن ئێ ئەمە مەرج نییە تۆ ئەمە ڕەفتارێکی وەسواسیە یانی دروست نییە تۆ مەسەلەن بە پێی هینی خۆ و ڕۆژانە کە خۆتە شۆی تر پێویست ناکە کە تۆ هەموو جارێ چوویتە دەرەوە بێیتەوە بۆ ماڵەوە جل فڕێ بەیت و خۆ بشۆیت و یا قۆنەرەکانت بشۆیت و یانی شتی زۆر زۆر هینە موهیم ئەوەیە کە خێزانەکە نەچنە ژێر ڕکێفی ئەو ڕەفتارانە جێبەجێی نەکەن چونکە ئەمە ئەبێتە هۆی بەردەوام بوونی نەخۆشیەکە مەسەلەن ئافرەتەکە سێ چوار جار. یا مەسەلەن دە جار 20 جار ئەچێتەوە سەر دەرگاکە دڵنیا بێتەوە کە داخراوە یان نا، هاوسەرەکەی بێ ڕێگری لێ بکا، ئەبێ ژمارەی بۆ دابنێ بڵێ لە سێ جار زیاتر نابێ تۆ بڕۆی. بەمە کە تۆ سنوورێکە بۆ دانا، وردە وردە نەخۆشیەکە کەم ئەبێتەوە، وردە وردە کۆنتڕۆڵی زیاتر ئەبێ بەسەر ڕەفتارەکانی خۆیان. زۆر باشە دکتۆر لاڤە باسمان لە بابەتێک کرد ڕەنگە کە لە خانمانا زۆربەی حەز بەوە بکەن ماڵەکانیان زۆر ڕێک و پێک بێ بۆ نمونە تەنانەت ئەو قەنەفەی کە لەسەری دانیشن ئەگەر گۆشەکە لە شوێنی خۆیان نەبێ لە شوێنێکی ترا بێ ئەوان پێی تێکچن من زۆر خێزانم بینیوە ژنەکە بەو شێوازە بووە تەنانەت کاریگەری کردۆتە سەر پیاوەکەش ئێستا بۆ نمونە پیاوەکەش بە هەمان شێوازی ژنەکەی لێ هاتووە کەواتە لەو کاتانەیە بۆ نمونە هاوسەرەکان ئەبێت چۆن پاڵپشت و هاوکاری یەک بن بۆ ئەوەی گرفتە دەروونیەکە لە هەردووکیانا ڕوون نەیە بە تەنها لە یەکێکیانا بێت و ئەوی تریان پاڵپشت و هاوکاری بێت بۆ ئەوەی کە تێیپەڕێنن. زۆر ڕاستە قسەکە و پێویستە ئەو کەسەی کە سەرچاوەی مەسەلەن بیرۆکەکانە ئەوەی کە شتەکان فەرزەکا کەواتە ئەو کەسە واسواسەکەیە وەکو وتم ئەمە فێربوونی لێ ئەبێتەوە یانی کەسەکانی دەوروبەری هەر لە مناڵیەوە خاسە مناڵ فێر ئەبێ مێردەکەشی وا لێکا ئیجباری ئەکا کە فێر بێ ئەبێ ئەو ڕووبەڕووی بێتەوە بڵێ ئەمە شتێکی نادروستە ئەمە شتێکی ئاسایی نییە پێویستە چارەسەر وەری بگرێ بەڵام بە شێوەیەکی هێور و ئارام چونکە ئەمیش مافی خۆی هەیە ئەمیش نەخۆشە نابێت مەسەلەن زۆری لێ بکرێ نابێت بە شێوەکی توند و تیژ بێ موهیم ئەوەیە کە زوربەی جارەکان نابێ بە قسەی بکرێ چونکە ئەمە ئەبێتە هۆی بەردەوام بوونی نەخۆشیەکە. زۆر باشە دکتۆرە لە دوای ئەوەی کە بەڕێزتان حاڵەتەکەتان دەستنیشان کرد کە بڵێ ئەمە نەخۆشی دەروونیە دواتر چارەسەرەکان چیە بێ ئەوەی کە لەسەر شانی ئێوە ڕەنگە زۆرینەمان ئەگەر گرفتێکی دەروونیمان هەبێت بۆیە سەردانی پزیشکی پسپۆڕ نەکەین بڵێین ئەو دەرمانەی کە بۆمانە نووسێ ڕەنگە سەر ئەو دەرمانانە ئەوانە چارەسەرەکان چیە لەم لەم نەخۆش دوو سەرمانێک بەکاربێنرێ چارەسەری ئەوە بە شێوەیەکی دەروونی سەرگیرێ ڕێکارەکانی بۆ ڕوونکردەوە کام هەوڵەیە کاساییە کامە ئەبێ کەمی بۆ دائەنێ بە شێوەی خشتەیەک ئەوە مامەڵە لەگەڵ ڕەفتارەکان ئەکات و بۆ ئەوەی کەم بێتەوە. دووهەمیش دەرمانە، دەرمانی دژەخەمۆکی بەو بەکارئەهێنرێ بۆ ئەوەی وەکو لەو پێش باسمان کرد ئەو ناهاوسەنگیە کە دروست بووە لەو مادەی سیرۆتۆنینە ئەم ڕێکی بکاتەوە. ئەم مادەی سیرۆتۆنینە کە دابەزێت بە بەکارهێنانی ئەو حەبە بەرزەبێتەوە. بەڵام حەبەکە ئەوەی باشە دژە خەمۆکی بە هیچ شێوەیەک ئالوودەبوون دروست ناکا. ئێمە لێرەوە دڵنیاییەین بە خەڵقی کە زوربەی زۆریان ترسی ئەوەیان هەیە تووشی ئالوودەبوون بوون، دڵنیایان نەکەینەوە ئەو جۆرە دەرمانەی کە بەکارێهێنرێ بۆ نەخۆشی وەسواسی بە هیچ شێوەیەک تووشی هین نابێتەوە، ئالوودەبوون نابێتەوە. سێیەمیش ئەوەیە کە کۆمەڵگا و دەوروبەر. زیاتر تێگەشتووتر بن، زیاتر مەسەلەن دەستخۆشی لێ بکەن کە چێ بۆ لای پزیشک یا ڕێنمایەکان جێبەجێ ئەکا، بۆ ئەو ئەو دەستخۆشی زۆر زۆر گرنگە، لەوانەیە پاڵی پێوە بنێ بەرەو هەنگاوی باشتر، مەسەلەن ئەو لە 20 جارەوە بۆ چوونە سەر دەرگاکە یا دەستشتنەکە کردبێتی بە دە جار، ئەوە پێویست بە دەستخۆشیەکە، وای لێی هانی ئەیەی کە بەرە بەرە ئەو ڕەقەمە کەم بکاتەوە، لە دەیەکەشەوە بیکا بە سێ یا بیکا بە دوو، لەبەرو دەستخۆشی کردن پاڵپشتی کردن زۆر زۆر گرنگە. زۆر باشە لەگەڵ ئەو بابەتی چارەسەرەیا خاڵێکی زۆر گرنگ هەیە کە زۆر جار ئێمە لەسەر ئەم گرفتە دەرونیانە گفتوگۆ ئەکەین لای خۆمان نەبۆتە نەریتێک یانی ئەگەر من وەکو جەستەی خۆم نەخۆشیەکم هەبێ ڕاستەوخۆ چم بۆ لای پزیشک بەس وەکو لایەنی دەرونی زۆر جار ئێمە پێمان عەیبە با واش قسە بکەین پێمان عەیبە کە بڵێین لای کەسێکی نزیکمان باسی کەین یاخۆ بچینە لای پزیشکێ چونکە لە قسەی چواردەورە ترسین تا چەند گرنگە دکتۆر ئەگەر هەستمان بە گرفتێکمان کرد ڕاستەوخۆ ئەو کەسە خۆی هەستی پێ ئەکات دواجار چواردەورەکەی کە وەکو هەمان پزیشکی ئەوەی کە چارەسەری جەستەیت بۆ ئەکا تۆ سەردانی بکەیت چونکە لەوانە لایەنە دەروونیەکە زۆر جار کاریگەریش لەسەر جەستەش بەجێ بێڵێ. ڕاستەکەی قسەکانت زۆر جوانە نەخۆشی دەروونی وەکو هەموو نەخۆشیەکی جەستەیی تر وایە یەعنی یەعنی پێویست بە هیچ عەیبەیەک ناکا. ئەوەی ڕاستی بێت تێڕوانینی کۆمەڵگا، لەبەرئەوەی کۆمەڵگا ئەو کەسانەی کە تووشی نەخۆشی دەروونیە بن بە چاوێکی سووکەوە سەیریان ئەکا، جیاکاری ئەکا لە نێوانیانا، گاڵتەیان پێ ئەکا، مەسەن بۆ مەسەلەی ژن و ژنخوازی ژنیان نایاتێ، تێکەڵبوونی کۆمەڵایەتیان لەگەڵا ناکا، بە جۆرێ لە ترسەوە یەعنی مامەڵەیان لەگەڵا ئەکا، کار کاریان دەست ناکەوێ. ئەمانە هەمووی هۆکارن وا لە خەڵک ئەکەن کە یەعنی پێی عەیب بێت نەتوانێ باسی بکا، لەوانەیە خۆی هەست هەست بکا کە نەخۆشە، نەخۆشیەکەشی زۆر قورس بێ، بەڵام لە ترسی ئەوەی ئەم هەموو شتانە لە دەست با نایکات. ئەمەش بێگومان لێکەوتەی خراپی ئەبێ بۆ ئایندەی نەخۆشیەکە، نەخۆشیەکە قورستر ئەبێ. بەداخەوە زوربەی جار کە یەن بۆ لای ئێمە نەخۆش مەسەن خاسەتەن ئەوەی نەخۆشی واسواسی ئەڵێ دە ساڵە من وام، ئێ دە ساڵە زۆر زۆرە. ئەو کاتە کە هەم چارەسەرەکەی قورستر ئەبێ هەم خۆشی ئایندەی نەخۆشیەکەش هینترە بێ یانی باشتر نابێ بۆ شێوازە باش نابێ. زۆر ڕاستە دکتۆر بێگومان لە هەموو گرفتە دەروونیەکانە لە هەموو گرفتە جەستەیەکانیشا هۆشیاری تاک زۆر زۆر گرنگە کە تۆ ئەگەر درک بەوە بکەی لایەنی دەروونیت نائارامە لایەنی دەروونیت بەرە بەرە بەرەو ئەوە ئەچێت کە تۆ بەرەو نەخۆشیەکی دەروونی بەرێت لەو کاتانەیا ڕاستەوخۆ بچی بەدەم خۆتەوە یاخود چارەسەر وەرگری بۆ گرفتە دەروونیەکان ئەمە تا چەند ڕاستە چەندە گرنگە لە دەستپێکی تێکچوونی دەروونی تۆیا ڕاستەوخۆ سەردانی پزیشکێکی پسپۆڕ بکەیت بۆ ئەوەی کە چارەسەر وەرگری یاخود لەو کاتانەیا تا چەند چارەسەرەکان ئاسانترە بێت وەک لەوی کە بچێتە قۆناغێکی مەترسیدارتر. زۆر ڕاستە خۆی هەموو نەخۆشیەکی دەروونی هەر یەکەیان نیشانەی تایبەتی خۆی هەیە بەڵام هەنێ نیشانەی هاوبەشە یەعنی لە نێوان هەموو نەخۆشیە دەروونیەکان ئەم حاڵەتانە ڕووئەیا لەبەرئەوە گەر تاک هەستی کرد کە خشتەی خەوی تێکچووە، جاران وا نەبووە خەوی باش بوو ئێستا خەوی تێکچووە، خشتەی خۆراکی تێکچووە، یا زۆر ئەخوا یا کەم ئەخوا، ئەمانە هەمووی نیشانەن کە ئەو کەسە دەروونی نائارامە. ئەو کەسە هەستە خۆی هەست بە خۆی ئەکا کە قەلەقییەکی تیا دروست بووە، کە خەوی ناخۆش ئەبینێ، یا دابڕانی کۆمەڵایەتی یەکێکە لە نیشانە زۆر زۆر گرنگەکان بۆ یەعنی نەخۆشییە دەروونییەکان، چونکە زۆربەی زۆری نەخۆشیە دەروونییەکان ئەیکەن. هەستی کرد کە دابڕاوە یا دەورو پشتەکەی هەستیان کرد ئەم کەسە کەسێکی زۆر کۆمەڵایەتی بووە تێکەڵی خەڵک بووە برادەران لە پڕێکان ئەو کەسە دابڕانی کۆمەڵایەتی توش بووە لەگەڵ کەسا قسە ناکا ئەمە مانای ئەوەیە کێشەیەک هەیە یا هەندێک ڕەفتاری سەیر و سەمەرە مەسەلەن هینی ئەم واسواسیە ئاوا دەست زۆرە شوا ئەبینن زۆری پێچێ لە حەماما ئەبینن زۆری پێچێ لە دەست شتنا لە تەوالێتا لە چێکردنەوەی شتەکان ناتوانێ بڕیارێکی دروست با شت زۆر دووبارە ئەکاتەوە ئەمانە هەمووی نیشانەن یا بیرچوونەوە بیرچوونەوە و مەسەن شتی پێ ئەڵێی زوو بیری ئەچێتەوە خەیاڵی لای خۆی نیە فکری مەشغوڵە ئەمانە هەمووی دەموچاوی خەمۆکیەکی پێوە دیارە دڵەڕاوکێ و نیگەرانیەکی پێوە دیارە ئەمانە هەمووی نیشانەن. باشە دکتۆر ترس تا چەند کاریگەری هەیە لەسەر دروستبوونی بەتایبەت نەخۆشی ڕاڕایی؟ ڕەنگە تۆ بۆ نمونە لە ئێستایا کە ڤایرۆسی کۆرۆنا بڵاوە زۆرینەمان ترسمان لەوە بێت کە تووشی ئەم ڤایرۆسە نەبین تووشی ئەم نەخۆشیە نەبین ڕەنگە زۆر کات ئەم ترسە زۆرەی کە وامان لێ بکات ئەم ڕاڕای و قەلەقێ زۆرێک کە لە دڵ و دەروونمانە هەبێت بەرەو نەخۆشیمان بەرێت. زۆر ڕاستە ترس دەورێکی گەورە ئەبینێ ترس خۆی کە دروست دەبێت میکانیزمەکەی وێ سترێسێکی گەورەو بۆ دروست دەکا کە سترێسیش دروست بوو ئەدرینالین و کۆرتیزۆڵ بەرز دەبێتەوە کە بەرز بۆوە ئەوە خۆی لە خۆیا تێکچوونێکی تێ دروست ئەکا ئەگەر خۆ شتێکی کەمیشە هەبووبێ ئەبێتە هۆی سەرهەڵدانەوە ئەبێتە هۆی زیاکردنی وەزعەکە یەعنی زۆر زۆر هی نەبێ ئەگەر ئەو کەسە بە بەردەوام لە ترسا بژی ئەوە تووشی چەنەها گیروگرفتی دەروونی تر ئەبێ. زۆر باشە دکتۆرە لەسەر چارەسەرەکان یانی زۆر جار توێژینەوەی زۆر گرنگ ئەکرێ لە وڵاتە پێشکەوتوەکان لەسەر لایەنی دەروونی یەکێ لەو چارەسەرە گرنگانەی کە دوورکەوتنەوەیە لە دەرمان چارەسەرەکان بتوانێ لەسەر ڕەفتاری مرۆڤەکان خۆی کار بکا. ئەویش ئەوەیە کە زۆر کەس کە تووشی گرفتێکی دەروونی بۆ دروست دەبێ ڕاڕایش بەشێکە لەو گرفتە دەروونیانە. یەکێ لە نموونەکان ئەڵێ بچۆرە سەر دەریا بۆ ماوەی چەند کاژمێرێک توانی بۆ خۆت بمێنەرەوە تاوەکو بتوانی خۆت لەگەڵ خۆتا قسە بکەیت و بێیتەوە تایم. یەکێ لە گرفت چارەسەرەکانی کە ئەوەیە ئەڵێ بە کۆمەڵ دانیشتن ئەو کەسانەی گرفتی دەروونیان هەیە و هەر یەکە باسی گرفتەکەی خۆی بکا. ئەمانە تا چەند لای خۆمان ڕەگدانە هەیە؟ چونکە زۆر جار ئێمە ئەڵێ بەپێی دەرمان لەوانەیە بۆ ماوەی کاتی بێت و بەڵام کاریگەری تر بەجێ بێڵێ لەسەر جەستەمان. ئێمە تا چەند کار لەسەر ئەمە ئەکەین وەکو لایەنی پزیشکی؟ ئێمە کە ئەڵێین چارەسەری دەروونی بە شێوەی جەلسە، توێژەری دەروونییەکە یەکێک لەو خاڵانە کە فێری نەخۆشیەکان ئەکات تەمرینی خاوبوونەوە، Relaxation. چەنەها جۆر مەسەلەن تەمرینی خاوبوونەوە هەیە وەکو وی جەنابت وتت هەیە بە خەیاڵ تەنها چونکە ئێمە مەسەلەن دەریا و شت نییە لە لای ئێمە ئەتوانێ مۆسیقایەکی هادئ کە دەنگی شەپۆلی دەریا بێ چاو بنوقێنێ خەیاڵ بکا کە ئەچێ بۆ ئەوێ بەمە وردە وردە تووشی هێوربوونەوە ئەبێ یا تەمرینی هەناسە هەناسە بە قوڵی هەڵەکێشێ دائەنیشێت لە شوێنێکی ئاراما بە هەمان شێوە ئەتوانن ئەمانە بەکار بێنن دەورێکی زۆر زۆر گرنگ ئەبینێ چونکە وەسواسی خۆی جۆرێکە لە جۆرەکانی قەلەقی، جۆرێکە لە جۆرەکانی نیگەرانی. ئەمە تۆ ئەگەر ئەم relaxation واتە تەمرینی خاوبوونەوە بەکاربێنی، هۆرمۆنەکانی سترێس و قەلەقی دائەبەزێ، بەوەش بارێکی دەروونی ئارامترت دەستەکەوێت و نیشانەکانی نەخۆشیەکە کەم ئەبێتەوە. زۆر باشە لەگەڵ ئەوەشا لانە من حەزم کرد باسی ئەو خاڵە بکەین زۆر جار لای خۆمان ئەگەر تۆ لە ماڵەکەتا بی بە هاوسەرەکەت بڵێی تۆ ڕاڕایت یاخود نەخۆشیەکی دەروونی هەیە لەوانەیە ڕاستەوخۆمە گرفتەکە دوو ئەوەنە زیاتر بکا. زمانی دەربڕین تا چەند کاریگەریە بەدەر لەوەی کە بێتە لای پزیشکێکی پسپۆڕ. تۆ بۆ نمونە کەسێکە خوشکتە، براتە، هاوسەرتە، باوکتە، دایکتە بە شێوازێک قسەی لەگەڵا بکەیت. کە چوون بۆ لای ئەم پزیشکە شتێکی زۆر ئاسایی بێت یانی زۆر کات ئێمە بەڕاستی لە کۆمەڵگای خۆمانە وەکو تۆش سەرەتا ئاماژەو پێ زۆر کەسێ ئەڵێ فڵان ژن لە فڵان ناوچەیە ئەچێ سێری دەستێ بۆ کا ئیتر تۆ نەجاتە بێ لەو خۆ هیچ هیچی تیا نییە بە چییە وەکو لایەنی دەروونی ئەمە کاریگەری تا چەند زمانی دەربڕین کاریگەری هەیە لەسەر ئەو بابەتە؟ کاریگەریی زۆر زۆری هەیە یەعنی تۆ مەسەلەن هەر بۆ دەستەواژەکان هەر خۆو لە ژیانی ڕۆژانەتا مەسەلەن پێی بڵێ هەڵیگرە هەڵیگرە ئەمرە کە بەس کە پێی بڵێی ئەگەر عەزێت نەبێ بە ئەرک نەبێ مەسەلەن پێی بڵێ ئەو شتە لەویا دامەنێ ئەوە تۆ بە ئەمر پێی ئەڵێی بەس کە پێ وت وا جوانترە ئەلەویا بێت یانی تۆ هەمان ئامانجەیەنیتە ئامانجت دەستەکەوێ بەڵام شێوازی دەربڕینەکە فەرقی هەیە شێوازی دەربڕین زۆر زۆر فەرقی هەیە وەکو ئێمە هەر لە بیدایەتەوە ئاماژەمان پێیە کە پاڵپشتی کۆمەڵایەتی، پاڵپشتی خێزان، شێوازی دەربڕین، دوورکەوتنەوە لە ناو و ناتۆرە، لە قسەی ناشرین، مەسەلەن پێی بڵێ تۆ شێتی یا تۆ ئەم شێتی نییە، وەسواسی نەخۆشی شێتی نییە، یانی ئەو کەسە هۆشمەندی لەدەست نایە، ئەو کەسە ناکەوێتە سەر جادە، بەڵام چییە جۆرێکە لە جۆرەکانی قەلەقی، قەلەقیەکی زۆر زۆرە، ڕاڕایە، لەبەر ئەوە پێویست ناکات تۆ ئەو جۆرە دەستەواژانە بەکار بێنی، چارەسەر هەیە، چارەسەر وەربگرێ ئایندەیەکی زۆر باشێ بێت و زۆر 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 نیشانەکانی کەمە بێتەوە. زۆر.